نصوصی کتاب و سوننە و عورف و ئەو هەموو بەڵگەی کە باسی کرد، وەکو قسەیەک باس کرا بەبێ ئەوەی بەڵگەکان، یەک ئیشارەتی بۆ یەک دوو بەڵگە کرد کە دێمە سەری. ئایا پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم بێ ئاگا بوو لەم بەڵگانە، نەیزانی؟ ئێمە ئەمڕۆ دەیزانین، صەحابە نەیانزانی، تابعی تابعین هیچیان ئەمەیان نەزانی تاوەکو لە دوانزەی ربیع الاول مەولود بکەن. ئەمە یەک. کە دیارە یەکەمیان صەحابە و تابعین و چوار ئیمامەکە هیچیان نەیانزانی و ئەوە جاهل بوون بەم نصوصانە. دووەمیشیان و کەمتەرخەمیش بوون کە عەمەلیان بەم نصوصانە نەکرد کە بەڕێزی ئیشارەتی پێکردن. ئەوە یەک. ئەوەش موسیبەتێکی گەورەیە کە ئێمە ئیعتقادمان وابێ. ماومە. دووەمیان ئەو ئایەتەی کە فەرمووی لتؤمنن به ولتنصرنه، باسی مەولود ناکا، باسی ئەوە دەکا ئیمان بە پێغەمبەر بێنن و سەری بخەین. کێ ڕێ لە من و تۆ دەگرێ؟ دەی با ئێمە بەردەوام ئیمانمان پێ و بەردەوام دینەکەی سەرخەین، نەک وەڵا لە باسی ڕۆژی لە دایک بوون ناکا ئێمە یادی بکەین. ئایەتەکە ڕوونە، نەسەکە دەفەرموێ لتؤمنن به ولتنصرنه. فەرمووی ڕۆژی دووشەممە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم فەرموویەتی لە بۆچی بە ڕۆژوو دەبی پرسیاریان لێکرد فەرمووی فیه ولدت وفیه انزل علی من لەو ڕۆژە دایکم لەو ڕۆژە قورئان دابەزیوە. باشە ئێمەش دەڵێین پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم فەرمووی چی بکەین ئێمەش با ئەوە بکەین هەموو ڕۆژی دووشەممە بە ڕۆژوو دەبین کەواتە ئێمە شوێن پێغەمبەر کەوتین علیه الصلوة والسلام. نەیفەرموو من ڕۆژی دوانزەی ربیع الاول لە دایک بووم لەو ڕۆژەدا بە ڕۆژوو دەبم یان خێر و سەدەقات دەکەم. شتەکان وابزانم هەموو کەسێ تێبگا دەزانێ ئەو دوو شتە لێک جیاوازە. دووشەممە چی کردووە پێغەمبەر صلی اللە علیه و سلم تۆش بیکە بەسەر هەردووک چاومان. فەرمێت عق عن نفسه پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم عەقیقەی بۆ خۆی کرد دوای ئەوە بوو. ئەم حەدیثە لە مسندی بەزاردا هاتووە و لە چەند شوێنی تریشدا لە سەنەدەکەی عەبدوڵای کوڕی محەڕەری تێدایە کە ضعیف جدا حەدیثێکی زۆر زۆر ضعیفە. ئەوجا فەرەزەن با بڵێین صحیحە. ئایا پێغەمبەر صلی اللە علیه و سلم چی کرد دوای ئەوەی کە نێررا؟ عەقیقەی کرد و مەڕەمەنداڵەی بۆ خۆی کرد یا چوو ئاهەنگی گێڕا بە بۆنەی یادی لەدایک بوونەوە؟ ئەمڕۆش عەقیقە سوننەتە و ئێمە پێمان سوننەتە دوای حەتەم ڕۆژ حەیوانت بۆ سەر ببڕێ بۆ منداڵێک کە دەبێت. ئەوجا ئایا کەس ئینکاری عەقیقەی نەکردووە؟ ئینکاری مەولود دەکەین. ئەفەرمێ سەحابە یادیان کردووە. من بەلامەوە سەیرە. لە لایەکەوە خۆتان دەڵێن نووسیوتانە کە یەکەم کەس مەلیک مزەفەرەدین ئەو ئاهەنگەی داهێنا و هەندێکی تر لەوانەی کە دەڵێن مەولود داهات مەولود سوننەتە و دروستە و واجبە دەڵێن فاتمیەکانی میسر دایان هێنا و لە لایشەوە جەنابتان دەڵێن وەڵا سەحابە کردویانە کە مادام کردویانە مەڵێن وەڵا فڵانە کەس دایهێنا و ئەوجا سیوطی و سەخاوی و کۆمەڵێک لە عولەما کە دەڵێن مەولودیش دروستە خۆیان دەڵێن مەولود بیدعەیەکە بەڵام حەسەنێ داهێنرا و سەردەمی سەحابە نەبووە. کەواتە چۆن ئێمە بڵێین سەحابە کردویەتی؟ بەڵام ببورە دێمەوە لای زۆر بە کورتی دکتۆر، ئێمە کۆمەڵێک زانای تری گەورەمان هەیە لە جیهانی ئیسلامیە وەکو ئیبن حەجەری ئەسقەلانی، هەروەها وەکو ئیبن حەجەری هەتەمی، کۆمەڵێ عولەمای گەورەی تر ئەم جۆرە زانایانە تەئکیدیان لەسەر ئەم یادە کردووە بە حوکمی ئەوەی بە حوکمی ئەوەی سەرەکەم تەواو کەم بە حوکمی ئەوەی محتەوای ئەم یادە لەگەڵ شەریعەتی ئیسلاما گونجاوە، قورئان دەخوێنرێ، موناسباتی ئیسلام بە خەڵک ئەناسێنرێ. زۆر بە کورتی ئەم دوو خاڵە بەسەر چاو. یەکەمیان هەرچی عولەمای ئیسلام هەمووی ڕێزی لەسەر تەوقی سەرم، بەڵام قاعیدەیەکمان هەیە لای هەموو عولەمای ئیسلام متفقە، قسەی زاناکان بەڵگەی پێویستە نەک خۆی بەڵگە بێ، چونکە خوای پەروەردگار دەفەرمێ وأطیعوا الله وأطیعوا الرسول وأولي الأمر منکم فإن تنازعتم في شیء فردوه إلی الله والرسول، ئەگەر نیزاع لە بەینی عولەما هەبوو دەبێ بیگەڕێنەوە بۆ قورئان و سوننەت، تۆ عالمێکم بۆ بڵێ منیش عالمێکت بۆ دەڵێم، تۆ دووەم بۆ بڵێی سێیەمت بۆ دەڵێم، کەواتە قسەی عالم دەق نییە بڵێن قورئان و سوننەتە، عالمیش هەڵە دەکا. ئەمە تەوەرێکی پرسیارەکەت. تەوەری دووەم پرسیارەکەت فەرمووت لەبەر ئەوە دەڵێن چاکە چونکە کۆمەڵە شتی باشی تێدا دەکرێ. ئێمە ناڵێین وەڵا ئەو شتە باشانەی کە دەکرێن خراپە، دەڵێن ئەو یادە تایبەتکردنی ئەو شتە باشانە بەو مناسەبەتە لەو ڕۆژە ئەوەیان دروست نیە چونکە سەحابە نەیکرد و تابعی نەیکرد و پێغەمبەر صلی اللە علیه و سلم.